چیت هی بۆ منی ژن بۆ تۆی ژن خۆش چی خانمی ئازیزی و بەشێکی گرینجی کۆمەڵگەی ئێمەین و بەدڵنیاییشەوە مهربانی و خۆشەویستی دایک و خوشک و خێزان نەبێت بڕوان ناکەم کۆمەڵگەکەمان بەردەوام بوونی هەبێت خۆتان دەزانن چۆن لە ڕابردوودا ژنان ڕۆڵی کاریگەریان هەبووە لە ئێستاشدا دەیانبێت و لە داهاتوودا دەیانبێت و هێز و لایەنە سیاسیەکانیش دەتوانن ڕۆڵی باشتر بنوێنن و ڕۆڵی باشتریان هەبێت بۆی بتوانن خانمان بێنە پێشەوە ئێمە ئەوکەی چێتی نیشتمانی کوردستان دائماً تأكيدمان لسرەوە کردو ئێستا لە ناوەندی بڕیاردان لە ناو یەکێتی نیشتمانی کوردستان چوار ئەندامی مەکتەبی سیاسیمانە